تۆی ناسی دوێشە ئەو پیاوم لە تەلەڤیزۆن نبینی بە کوژایان بردەوە با ئەمڕۆ خۆشەکەن نازانم لەوانەیە فرۆشیاری مادۆشت بێ ئەوان گومانەکەن کە ئەو مادەنی خسبێتە ناو ماڵەکەی ماوە بۆچی خۆزگم زانیایە خۆیان چۆن تووشی چوبین دەیبار هەڵم بەیارمەتیتان ئەرێتە کوڕەکەم تۆ زەدانی شەشتێ بخۆ پەلەو چییە دایکە ژانە بچم بۆ لای بولێن توێشیم ئیش و کارمانەیە ئێبە ئەمڕۆ خۆیان ئیشەکان بکەن بەسە ئەسماوازی لێ بێنە نیوەڕۆ چێش لێ ئەنەمەی خۆی دوانیە بۆ جاریشکە دایکە ژیان دەیخواافیس باوکە خواافیس وازی لێ بێنە ئەسماوازی لێ بێنە با مێشکی سراحەت کە وا باشترە دەیوەرە یاک دو سێ ئەوە بۆت ئەژمێرێ ژمارەکان ئادەی قوربانە بم دێ بۆ خۆ خەریک بە چی بۆستا جان چاکە کرد ئیتر ئای بینیەوە من نەبێ کە سیلیکۆنەکە وشبوو ئای بی نامێنێت باشە زۆر چاکە دەستەکانە خۆش بێ دەیخۆ ئافیس خوا لەگەڵ بێ لەش ساک بێتۆش کاکە جان پارەکەی تۆ سنی کرد دەرگای پێشەوە و دەرگای دووەوە شمەر دوشی گۆڕی بە لەگەڵ پارەی مواتەکانیش 150 لیرەمەی تێخوانێ بڕێ کۆرە وژدانە هەبێ یاوار خۆیان شتانە بووە گران بوون ها دەی بگرە کاکە جان خێری لێ دەست خۆش دەرسێ ماچەکەم دەش ساق بگان خوا لەگەڵ بێ ئەی خواافیس زاینب زاینب چی بووە ئەرێ بۆ خاتری خوا ئەوە چیە لای بە لای بە لە بەرچاوم یادگاری زۆر ناخۆش بێ لەگەڵ تاوە ئەرێ دەخواردن دروست دەکەم چی تێ بۆ بانگە کردم ئەرێ یعنی ناتوانی ببێت تاوە خواردن دروست بکەی ها ناکرێ بە مەنجەڵ بیکە بە شتێکی تر بیکە منە ترسم لەوە باشە شارمەوە چی بووە هیچ نەبووە بەس من ئیشەکەم تەواو کرێ ئیتر من نەڕۆمەوە ئێ باشە دەی بڕۆ دەی خوا لەگەڵ ئەمە کلیلی دەرگای پێشەوەی ئەوەش یانی دەرگای کلیلی دواوەی هەردووشیمان گۆڕیوە لەبەر ئەوە ئیتر خەمنە بێ مەحۆ من خواردنم ئامادە کردووە لەسەرەوەیە ئامادەیە خواردنەکە حەزەکە یەک دوو پارو بخۆ ئینجا بڕۆ باشە نا کێشە نیە من خۆم لە ڕێگا سمی دێشتی خۆم خۆم تێرەکەم خەمنە بێ کێشە نیە شتانە مەحۆ ئەها تۆ هەفتەی پێشوو هاتوو بووی بۆ خوازبێنی من ڕاستەکەی وایە بەس دیارە پەشیمان بوویتەوە لەوەی هاتووی وانە یعنی لە دڵی خۆ تاوت ئیتر ناچمەوە وانە جا زینە بۆچی بێم ها بۆچی بێم هەرچی تاوە لە ماڵەیە هەیە هەمووی سەری منی بینیوە ئێ حەقی خۆ بووە بۆیە بەرەکەوتووە ئاه ئەوە تا زۆر چاکە ئیتر ئەگەر ئەو تاوانە ڕۆژە لەو ماڵە نەمان ئیتر لەوانەیە منیش بێمەوە بۆ داوای تۆ مێیە بەڕێزم تاوەی لێنە بێ مەنجەڵی لێیە مەنجەڵی لێنە بێ سینی لێیە مێیە هیچ خەمە نەبێ هەموو ئانەمان هەیە لە ماڵەوە جامر بۆچی خەمم بێ جووت دی من خەم بەوە قوربان من خەمم نییە بەس بەس ئەگەر منیش نەهاتمەوە تۆش خەمە نەبێ باشە من مەبەسم لەو قسێ کوڕا لاچۆ لە بەرچاوم دەی چووس کوڕەوەی دەرد ئەرێمانە چیانەوێ حەزیان لە سەڕە ئەرێت خوازیان لە بێنەکە دوێنێ چێمان هەڵان لە دڵیان دەر نەچووە مامە جان وتیان باوکی تۆ مادە ئەفرۆشێ بە تۆمەتی مادە فرۆشنەوە دەستگیریان کردو ئەوە ڕاستە دەی پێمان بڵێ ئەرێ تۆ ئەڵێ چی بۆ خوا دەمولوت یاشکێنم گەمژە ئێوە بۆسن هاوڕێیان کەسا قسە مەکەن ئەها ئاگاو لێ ئەوانە شتەکەن مامۆسا بۆستە مامۆستا یەکتەقە بۆستە سێ کەڕۆڵ باوکی من لە زیندانە نیە ئازاد کراوە بوختانیان بۆ کرد کاش کراش بوو یەکسەر بەریان نا لێم تێگەشتی بەڵام من بیستم لە زیندانە بەهەڵە بیستوتا کاتە بە من شتێ لە تۆ پرسم باوکی تۆ پیاوکوژە ئاگاو لە دەمێ بێ باوکی من پیاوکوژشتی وانە ئەها ئاگاو لێیە زۆر ناخۆشە بوختان بۆ باوکە بکەن وایە باشە من داوای لەبورد نەکەم ئەیا فەرماغ وەڵا چاکە بێوت ئەها بەبێ شەڕکردن ئەتوانی چارەسەری بکەی وا ڕاست دەکەی بۆ خوا هەوام زانی شەڕەکەن مامەستا زۆر زۆر ترسام گەورە بوون مامەستا گەورە بوون تاو ئیتر من بێزار بووم Thank you.
او تو چگی من بیزار بوم لتو اتر بس بیزار بوم وازم لبینا قصی به معنا مکه با امو جان نشکنم اره دوازم لبینا من امیو بروم تو بو علم لبینا بونی ابرای تدرو من اروم طارق لو طبیعتا ناخوشی تو بیزار بوم همو کاتک تو لیمی وازم لبینا تو سرکنی حال شدو هارم مکه رولا خود زنی که تو راب میتر برچمام راشا بی لدر اوتی حلان خوی تو کی تو داخکی هموی بم ناره جیوان یا تاریخ چون که تو بس بم نویری تو بترسنوکی او تو اوتا چی؟ تاریخ وازم نبینا اوتا چی؟ یک دو گرت من هاو چی تان لگرد؟ هموی من تصور گرت چاره سر من کرد خم نبی. والا فرم یشیم تو حل نیه. نبابا دست خوشی لیشیم که والا فرم هموی شکب بلند بیکار که چی افری نکش بایشیم خان مدری خیلی. ایدا باشه ایترونه بغل مبا خونش به ایش داره نیستم. ای با من تاجکی چی کن لشو بیکی. برادر کم کمپانی هی چم لبی کمین. با بیانی فریاکه؟ ایگه هیچ کشی نبی فریاکیم با فریاکیم. نه خواه با هیچ کشی نبی. با کته هفته پرکه ورگریم. کوی مکه شما مدرسه بی. او پرگی من خانه زندانه اره ده بیدن بده به خیر بگره اره که که توش تو زیل سر خوبه تا آی ترکوته ای ها برحال یه آخری که شکن تن بین منه ببرم با چی چی؟ سه اره که سینم لفی تره هنمو جاوکه اشکانو خواله نایی بره اره الله او بین خواه سه اره که ویران کرده جای میره بره اکم قضا بلای بر به گرنگوی خود اسلامتن تا هیچ بیلی مکرو ازیلی بینه برو دی الله باب زانی تر خیری پیو بیان منه سه امو آه، اتوان یک چیز قصه کن؟ فرمو کاکا، بخصم کن چی بوله، جورو به طاقت بوی، هیچ دل خوش نمی بویشه درستو به طاقت نم کاکا، دلم با چی خوش بوی؟ دباری مختانی انبا کردوم، به نرخی به اصراحتی خوی یاری بجیان مکا منیش دستم بسراو نتوانم هیچ ریب کم اقصانی یکی زو ما ترسی دارن با تمای چی بکی کاکا؟ با تمای طلب که تو؟ تو تیک چی کاکا؟ سیر کنه به هیچ که به بلنم پی بی او شوال زندان ابو محتب اینی بیرم کرده زنی چیم بخوام اوت؟ هایی تا کتای ریا کعلی استاد سالین بسر تاو کن جورو دواتر کبر بوم؟ من بجان بو با بی سالو اچه وزن کم ایجه تمن دوالزه ساله لانه که من بینه نمناسی تو کچی توش با من علی کنه بیز بکی؟ چون ایز نکم کاکا جان؟ هر وای آسانی یاری بجانی کسیک بکره؟ جا که علی اوان دو بارشتی کیوا نکنه و گرنتیه یا؟ بخوام پیو بلم نیتی باشه که الانی راست که بلام تو هر بیل سخوی ببی باقتانه بجولی تو باشه هیچ درمانه که یه بردان بکاری بینید؟ درمان ای گروپی خونه که دزنی چی ها؟ سرپیل من دکتور سرحدم لارگاین فراکوتین چی لیه؟ سینم خان و آرزو خان لیرن دکتور باشه آرزو خان دکتر سرحد یاد نخوشه کی پیه من تی ناگم ام خلقه بو اثاره لی اخرن علی شید بون اما چنم زاره سینم جانیش زوره ها؟ نه او نخوشه تاو اوی تریشم تاو کر اوش نشمان برای کر نه اتاو هیچ ترم نمار باشا نخوشه کی تر برایوه بارو دوخی زور مترسی دار لوانه مشک ازتی بو بیه لامبولانسا که اعنه پیجوی بو بریتو بیگین نه ایره باشا با بیهن نجرو من خو